بەرەزان گەنجێکی حەماسی لە پشتدەرەوە هاتووە هەتاوەکو بانگەشە بۆ لیستی ژمارە 148ی بزوتنەوەی گۆڕامکە و ئەو بە ئیرادەیەکی بەرزی پۆڵاییەوە دەیەوێت ئەم لیستە سەرخە دەخوازم لێ بپرسم بۆچی دەیەوێت 148 سەرکەوێ محەممەد ئەگەر بێت بۆ ئێرە بفەرموو سڵاوی گۆرانانت لێ بێت خۆشحاڵم سوپاسمەم فەرموو بەڕێزیت ئەوەندەی هاوڕێکانم وتیان لە پشتدەرەوە هاتی تاکو 148 سەرخەیت ئەم ئیرادە بەرزە لە چیەوە هاتووە ئیرادەی پشتدەر زۆر بەهێزا ئێمە بەو دەسەڵاتە دەڵێین ئیرادەی ڕاپەڕی نێکی دووەمە بۆ ئەم دەسەڵاتە گەڵن دەرکارانە ئێمە لێرەوە بە دەسەڵات دەڵێین کە هیچ کەسێکیان نەماوە بانگەشەیان بۆ بکات تەنانەت ئەو کەسانە بانگەشەیان بۆ دەکات کە 16 ئۆکتۆبەریان ئەنجامدا ئەو کەسانەی کە خاکیان فرۆش ئەو کەسانەی کە داهاتی کوردستان بە فیڕۆ دەدەن ئەوانە بانگەشە لە پشتدەر دەکەن ئەوە پەلاویشتنی کۆتاییانە دڵنیا بە کۆتاییان پێدێت لەم هەڵبژاردنە زۆر باشە گەنج لە چۆی 148 هاتووە گەنج دەتەوێت پشتیوانی 148 بێت لێرەدا بزوتنەوەی گۆڕان هەموو چین و توێژەکە وەکو سەیر دەکات لێرەدا بزوتنەوەی گۆڕان بەرژەوەندی خواست نیە لێرەدا بزوتنەوەی گۆڕان تاکی بەرژەوەندی خواست بەرەم نایەت دەهەوێت داهاتی ئەم وڵاتە بۆ هەموو چینی توێژەکان بێت وەکو یەک دابەرژ بکرێت نۆک چینێک لێ سوودمە بێت چینێک باجی ئەوەی کە بدات ئێوە تۆ وەکو گەنجێک تاچەند هەلی کارت بۆ ڕەخسێنراوە لەم هەرێمەوە ئەو بەڵێنانەی پێتە درێ بۆ هەلی کار تاچەند جێگەی بڕوایە بەڵای کاک شیرازگیان من پێکەنینم بەو هینانە دێت بەو بەڵێنانە چکاتی 27 ساڵ لەمەوبەر هیچ ڕێگریێک نەبوو بۆ ئیش بکەن نازانم کەس دەستی نەگرتوون باق و بریقی بانگەشە هیچیان بەدەست نەماوە دەبێت ئەو کارتانە بەکاربێنن نازانم هیچم نەبینیوە تا ئێستا باشە لە ئێستادا ڕەنگە کەسانێک پێیان وابێت کە دەنگ و پرۆسی دەنگدان و هەڵبژاردن هیچ کاریگەری و بەهایەکی نییە بۆچی بچێتە سەر سندوقی دەنگدان ئەیتۆ وەکو گەنجێک بۆچی دەتەوێت خەڵک بچێتە سەر سندوقی دەنگدان نەخێر ئێمە لێرەدا قسەکەی کاگەنەوشیروان جێبەجێ دەکەین کە دەیگوت هەتاکو گەنجێکی حەماسی ما بێت لەم هەرێمە ئەم زوتنەوە بەردەوام دەبێت و داوا لە خەڵکی کوردستان دەکەم بە هەموو گروتنیەکەوە بانگەشە بۆ بزوتنەوەی گۆڕان ژمارە 148 بکەن من بۆ خۆم لە خەڵکی پشتدەرم لێرە دەخوێنم تەلەبەی مەعادم لێرەش لە هەموو کاتێکدا بانگەشەی بۆکەم بۆ ئەوەی بزوتنەوەی گۆڕان سەرکەوێت و لەم باردۆخەنە هەمان ڕزگارمان بێت زۆر باشە کەواتە هەرۆک خۆت وتەیەکی ڕەوانشاد نەژوورا مستەفا دێنایەوە تا گەنجێکی حەماسی باڵایەکی نی من لەو گەنجانەم دڵنیابە لەو گەنجانێ منیژاڵانی لەگەی نەژوورا مستەفا کەمە گەردنی تۆ بەڵام ئاگاد لێ بێت دەبێ بەردەوام دەبێ گەردنت بەرام بەر میلەتی خۆت بەرز بێ دەبێ بە ئامانەتەوە بیشی پارێزین ڕێگایەکە بێکەم و کورە هیوادارم ئەم هەرێمە پڕ بێ لە گەنجانی وەکو تۆ ئەمە ئاڵاکەی دەستی نەوشروع مستەفای مۆمەکەی دەستی ئەوە دڵنیا بەردەوام بەسەری بەرزەوە ڕای بەرزڕایگرین زۆر خۆشحاڵ بەخێر بەڕێز سەرچاو